جبوان غريب كان برضو داري باني أفبوان غريب كان برضو داري باني خوابدي باكر مي وغريب كان سيدك وتاني وجرك بالإيمان وشي ولا تسرقونا دركولا قالين هنير وتكياب تختو فتريدر شيان وسرهوياب هشمز هويا اوه هم ساليان نجيب ششميدر جنين وعريان جان ونسنار هرسين بساران نير وسرز قواد وفايقلان سورة فيت فين لجنو باولنغان قلاي شيران وبيني هلوخان ئیدیم دێوەزنا و جۆڵان دێمەکان سەروما و چەنی دەگای فەقیەکان دەڵە مەرز و دۆم ئەسپەرێز ماوە دەشتە قەڵبێ چۆڵ جەرگمەشکاوە دەگاو عالما و ژۆنی هەواری مەسکەن و مەواخر و ڕواری دەلمەکانەکەی پەنجەڕەنگینم چەمچە نەخشینا هێشور نشینم دەگاگا ڕاگە و گەشت و سێرانی ڕووبە هەوارە بووک و مارانی کەڕاوا و ڕەزا و خانەگا و دووڕۆ تا بارەماوا و بنۆڵی پای کۆ دەگا و قەڵاگای و قەڵاجێ ڕەنگین دەزڵی و دەمەیە و دەرەوکێ شیرین بابەتە کۆمنیش کورتە چیرۆکی بۆڵی نێبوانوشانەوە گەرەکمان ئینێ ئاماژەکەڕونە پەنەشکێ خاڵانیەوەکەم لێ چیرۆکەکان منە شارەشا پەنەوەکەر و تاکی هۆرامی ئارۆ خەریکەن چنیشان مەژیوە چنیشان دەست و پەنجە نەرمەکەرەوە ئەنی نۆستالیژێکی نییە نێنێ قەڵیمی ئێمە ئامینمێ گەرەکمانە دنیۆ ئاروی تاک و ئاروی هۆرامی ئاروی بزانم چنی شیشی خەریکەن هەیە نییە کە چنی قەڵیمی بۆ هەرا شارێکی وەڵی نەکریا پەنەشان ژەنی صالونەکەی لەپۆ جەماعەتی ژێ ساڵونەکەی منەوی ساڵونەکەی لەپۆ جەماعەتی ژێ چەندی لوسیبی ئاسمانەرە نەگنی زەمین قاڵێوە کۆتەبی لێ مردمەکەی ئاغێوە پشتۆ مایکەکەنە پشتۆ سەرۆی واچێ بێزەحمەڵ بێدەنگ ئارامێ بێدێ ئاغای پرۆفسۆر زەنگژدان تا چەند دەقیقەتر تەشیب مۆران قسەی پیاکەی خەڵکەکەی فرەتەر عاجزکەری یۆ واچێ دوێ ساعتی چی وەڵی قەرار بێن پرۆفسۆر قسەیمان پێکەران یۆجە قرم و قاڵ و مردمەکەی ناڕەحەت بێ و یۆجە گەرمیەوە لێ ساڵونەکەی قرار به ساعت 4 ئاغای پرۆفسۆر جەبارە و ژەنێ و ماف و ژەنێ پێ مردم و شاری باسکەران بەڵام ئیسە ساعت 6 و هێشتا تەشریفیان نۆردەن سەبر و مردمەکەی وەرە خەریک بێ تەمام بوو گمەگمێ کۆد لێ مردمەکەی ناماوە مردمەکە ئارامی بێ گردی تەماشۆ و پشتۆ سەرێشان کەرینی پیاوەڕینەکە بە پەلەوی ژیانە پشتۆمێکەکەی و بە وەشحاڵیەوە تشتکاتان وەنەمەکەر و هەر کەسە سەر ویاگی بە شەبنی شۆرە ئاغای پرۆفسۆر تەشریف ژۆرد بەرەو ساڵۆنەکەی وازبی جەناب و پرۆفسۆری چەنی خانمێش شەق و ڕق بە نەزمیەوە خاس ئێنیڕانە واچیشی بە تەنافە سف بینێنێ تو یەکتری نێرە پرۆفسۆر گەرەکش بێ وێش فرە وەشحاڵ و سەرحاڵ نیشانە بڵۆ بەرزەردەخەنەوە پێ خانمێش دیێ لارە تەماشۆ ئاڵی کەرێ و خانمێکش هەر پسۆ ئاڵی
تەماشۆ مەردمەکە کەرێ و ویش دک نابێ ئاغای پرۆفسۆر یەرە بەڵام یاگەی مشتە کۆڵێوە چیری شەمیشەنە کەەوە بێبێەوە داستانە بعدیە سەوەی هیزیان ئەڵبەتە لە کتێبەکە نەشتمان نووسیان سروەی هیزیان سەوەی هیزیان سۆحی زوو هورزا پسە گۆشتی کاڵ ڕژاوا بۆ دەمش تام و ونێ دێ یاگەکەیچ غەلتانی ونێ بێ سەرش سڕمە نەبێ نەزانێت چێشکەرەوە پەحت بێ زوو جەوێش پەرسێ داخر چەنیمەوە چەنی مەکریۆ وەرم ئەم وەرمەنە چەنی ئیسە هورزانان دەم تام ونێمەوە یاکەچم چی کشێنە ونێرە ئیمەشی زۆر جۆرە داخم تعبیر و ئی وەرمیە چێش بۆ تعبیر و چیشی ئەو ساواچینە ئەدی و وەرمەنە ونی بینۆ وەرمەکەش بەتاڵمەوە دێ وەرمەکەم ونی ڕوتە بێ بەتاڵنەوەی هیچ یاکێشم کشێنە ونێرە هۆرزاوە سەر و پێ پاش سەر و موزایەکان و غزا وەختە بێ ملژمێڕیۆ پاش نیا سەر و قاڵیەکەی واچیش پاش لێ هەڕولیتەنیان بین و هەنگوسان شەرەونی زیا خیال کەرە ئیسە مەچەقۆل لێ قاڵیەکێرە و مەخنیکیۆ کۆت پەلەقاژێ بەرچی لوالی دەستشویەکەی زاچ نەوەی شێرەکە واز کرد و تەرسی لە ئاوی چینەونی بەبەر شێرەکەش واز کرد دیمەکەی شتێ و سەرش ڕاستۆ کرد عینەکە تەمێ گرتە بێ تەمەکێ وەرە وەرە لاشیە تەسویرەکەش گرەوەی ونی پسە چیشی چەمێشەنە ئێواری شرەخا و عینەکە ئامە دەستش کێشیا ونیێرە بەچێوە بیناش و هورگیڵاوە پەلی یاگەکێش ئاسار هیچی نەمەنێ بێ تام و دەمش تام و هیچی نەڵێ دوالەوە دەلاقەکەی پەردەکەش لادا و تا هازی شەنەمەنێ بێ هەناسێ وەشور کێشا خواوە چەنیوێژ قسەی کەرێ و واچێ واچی ونی بە ونی پشۆریەوە پێشکەش تامۆ جادەنگەکەم نایگەهرە ناسێما پەی دووری باڵا و مەگیر خەلیف تەسێما ئەوە جا من خیاڵا بەریدا مەگیر دەوێرە ئەوە مستاشە بەحری ئازیرنا پێیەوێرە ئەوە مستاشە بەحری مەگینا پێیەوێرە ئامەگوڵی وەی فاتە گوڵی هەڵە و میرە بووە هەڵە و میرە بووە بیکە سەخرن ئازیزە دوریای بەمینە بووە دوریای بەمینە بووە ماڵم میدەیەوی نەگەنجی و دنیا نەگەنجی و دنیا ماڵای توم بەسین ئازیزە بێتەقوتە نیە بێتەقوتە نیە میوێ ئەدەژەمە دەمیوێ زیرە دەمیوێ زیرە ئەنجۆ دەوەڵەوانی نەژمای پیرە نەژمای پیرە هەرولی وانی ئەوارەکوونە ئەوارەکوونە دەنگی بڵبڵ ئەمە نەسەوای سوونە نەسەوای سوونە ئەمە گوڵی وەی فاتە گوڵی هەڵە و میرە بووە هەڵە و میرە بووە بیکە سەخرن ئازیزە دوریای بەمینە بووە دوریای بەمینە بووە میرە گولانینی ئافامێنی ئافامێنی خمانی حێکم ئەش کەلامێنی ئەش کەلامێنی ئەمانی
دار بلو قد بيرقي بهر بركي مرقو وريجا سونا قد بيرقي بهر بركي مرقو وريجا سونا دار بلوي وبقوشان وسيوري چمو بالاج وزيران هتا رشتو چروپو پیش کروشان پیزدل فاونو کورپنران تکورچنان و قلپاولی کدار بلو کورپنری سیکشان کوت پیو یاوینیو نخشی رنگین دینه چمو هر کسی جهر کو وردو بیو نشتمانش بینه چوه نشتمانش بینه چوه هلو سیور و هلوی کود و سر و گواری خزا چیر و بنج و دریو وجده هشار هلو لول جوارد و کود گیر و درک و داری و نارین بی گوارکه چر سرویش گوارکه چر سرویش پیش نیلی گوم و ونیو کوت چینه چا وقت و هتا ایسا جرجه گرد نهر پیشان دنوکی چان سورن رنگشان شعر یروم ببونو مولانا خالدیو چنی شنو دمی سوحیو تنه کشاوی روحی جلشی مانیو کلار و سر و گوم چمکو که هناسی قلم و تاسی جزنجیر و تار و شوی مگیرم دل پنجو و شویسی تا ایجار روشنی روی جزر و زنجیر و دفو عرفان ین بزرن میوه آرو جهورامان و عشقی جلاپال و ورولوتکو سرفراز و شاهوی گرمو و شویسی ساج شردن چپکە پیچکێ وێشان لێ دەخلودان یەنە تلنان و کەلانی وەهاری مەپێچەن تا بەڕوەن و چراوە و حجرەکان جەگوڵوە و شەو بێڵاور یەنە بغزاونێ لێ بەحر و ئەلفوبێ تەلیلە و تامەزرۆکان و باخچە و تەرێقەتی ئارۆ چەنی قرتە و چەمێ و لە هەناری و گۆبکە و گوڵی پەنجە و ژەرەش پای و دیمەن و گەش و ئەرخەوانی قاسپە و ژەرەژەن چەنی تو لە ڕاو بیارێ و تەوێڵێ لەلوە و هەناسەی هوشەمەڵەن تا سۆفیە دڵسافەکان بە زەمزەم و وەرواوە و نەمرا و دەڵانی تەژنەیشان مێڕیە و شەربەت و یاڵ و مەولانا خاولدی جەمەرقە و ئاوات یەنە نۆشکەران هیزی شەوێ پرشە و مانگێ چەنی دەنگ و گوڵ عەلیلەی لێ و ناڵە و لولە ژەنێ تێکەڵا و بیەبێ و پردێ وەشجە سەر و زوڵمی تاو بەکرەجە و بەسێ بێ و پۆل پۆل ئەوینداورێ لێ خوڕە و دەروەنی خاونی و خەرمانە و مانگێنە بە شانە و سیا چەمانەی پرچێ شەوێ شاونەکەرێنێ و تەڵاورەک و مێماونی سەرچناوریشان بێ ئارۆ چەنی پەپوو لە ڕەنگا و ڕەنگێ وڵاتەکەم پەرچین و سەریاڵەکان و بێدەسەڵاوتی لاو مەڵێمێ و چین چین مەلم ئەو پێشوازی هەنگە زەردەی تا شیلە و گوڵاون بمژانێ و ئاوارەکەران شاواش و کوڕە و زان یاری پەی عارف و ڕاو بێڵاری مڵابانگەن چەنی چریکە و بڵبڵاون و دەنگ و سەڵاوتی جەخانەقە و تەکیە و شارەکەم جاتەشگە و دیڵەیە و پاهور مەگێرمێ و چەنی هەناسە و شعرەکان کە بۆ جەوێ بڕیێ و یوجیاسەی مەجاوزی مەڵەن جەهەر حجرێوە و مەرقەدێوە باقیوە گوڵێ بەدیاری و باوەشەی سمڵ و مێخەک منیای مێسەر و مەزار و خەلیفە و مریڵە چەمتێژەکان و ڕاو ئەشقی بەدەسوودیم و تاجە گوڵێوە ملم پەی قەرەڵاخ و خۆزگەی تا بەچەم بینم چەنی ناو زمەورەش و ملوتوس و هەمەڵانی و هەندەراون یەرە
ئارۆ سنە و سلێماونی و غەزنە و کابل و هند حەسرەت و حەیە لە کراود و شاومی مۆران کە مەولانا و شوەردەن سینە و بێدەنگی شەرە تا گۆش و دڵی بسپار و بەسوز و ئەوین و مناجاوتەی کە هەر ساوتێ وەش گوڵگەشتێوەن جەبەهەشتی و پەی هەتاو هەتاویان سەرمەست و بادە و ئەلەستین ئارۆ چەنی سۆز و دڵی بێنەواوی ئێش و تەنیاوی وێرەگە و غەریوی چەم واواورەیی و ئینتزاوری جەدەروازە و تەماڵاوری هورمە گێرمێ و گۆژ مەسپاورم بە گڵوە و شمشاوری تا بەچفە و شەماوری دەنگ و ئاواز و شعرەکاون و مەولەوی تا و گۆزی کەرە و گۆشوارێ پەینەمام و باخ و عرفاونی کە قامەتشان چەنی سێوەریشان جەبیاورێ یاراونیەنە جەبیاورێ یاراونیەنە دلێ جەزبە و بەحر و دڵپاوکیەنە کردێنە کەمان تا هاژە و ئەشقی کەمەم کێشکەران تا هاژە و ئەشقی کەمەم کێشکەران. ئەم کاتتان باش من ناوم تەلار عەلیە مامۆستام لە زانستە مرۆڤایەتەکان لە کۆلێجی زانستە مرۆڤایەتەکان دکتۆرام هەیە لە مێژووی کووردە و زیاتر لە سیاسەتەکانی تورکیا بەرامبەر بە کورد بەڵام خۆشحاڵم لێرەکە لە فیستیڤاڵی هەورامان ئامادەم ئەم ساڵ وەک میوانێک و پاریژ بابەتێکم پێشکەش کرد لەسەر مێژووی هەورامان. سەرەتا ئەمە قسە لەسەر وکەم بوونی ئەم فیستیڤاڵانە لە ڕووی فەرهەنگیەوە لە ڕووی کولتوری و زۆر گرنگە بووی من شارەزاییم هەبێ لە کولتوری خۆماچیە لە فەرهەنگی خۆماچیە چونکە ئێمە تاکی کورد بەڕاستی تۆزە لەلایەنی کللتوری فەرهەنگیە شەرمنین زۆر شانازی بە فەرهەنگی خۆمانەوە ناکەین تا زۆرمان بۆنێت ئەو کاتانی کە ناچارکردن من مێژوم هەیە من تاریخم هەیە من فەرهەنگم هەیە من کللتورم هەیە بەس ئەم فیستیڤاڵانە ئەم بابەت و باسانە وامالیەکە کە ئەوەی کە جوانە لە کللتوری منە لە فەرهەنگی منە من بە بەردەوامی لەگەڵیا بژیم بتوانم بیبەخشم پێشکەشێکم بە چوار دەورەکەم لە هەر لایەنێک بە لەو لایەنە کللتوری و لەو لایەنە فەرهەنگیانەوە. دواتریش بە تایبەتی من پاریژ ئەو قسەم کرد لە فیستیڤاڵی هەورامانە تاموچێژی خۆی هەیە بە سەبارەت بە من نازانم یا لە بەروی من لە لایەنە فارسێکی زۆر باش نازانم هەستەکەم نەتامی عەرەبی ئەیانە فەرهەنگی ئەوان نەتامی تورکی نەتامی ئێرانیە توانیوێتی خۆی بپارێزێ نازم ئەوە لەبەر ئەوەیە کە ئەوان بە بەردەوامی لە ناوچەیەکی سەختا بوون کەمتر کەوتونەتە بەر کللتوری چوار دەورەکەیان ینی لەوانەیە ئەم کەمتر بەرکەوتنە لە هەنێ دیوە باشی هەبوو بێ ئەوەی کە توانێتی خۆی بپارێزێ وەک ئەوەی کە خۆی هەیە نەک بکەوتە ژێر کاریگەری کەسێکی ترەوە بۆی ئێمە هەموو کاتێ من وەک کەسێکی باشوور وەک سۆرانی گەڵم دامن کەسێتی هەورامی دیارە بێجگەلوی کە ناسیومانە زیرەکەن بەڵام کەمتر بەر چوار دەورکەوتەوە لە عەرەب ناچێت لە فارس ناچێت لە تورک ناچێت ئەو بەلای من زۆر گرنگە زۆر جێی بایەخە ئەوەی کە ئێمە پێمان گەیشتووە ئیزانی لە دەقە مێژوویەکانە هەورامیەکان ئەوانەی لە ناوچەی هەورامان بوون ململانێکی زۆر سەختیان کردووە لەگەڵ سروشتا بۆی کە بمێنەوە بۆی کە بژین کە بەردەوامن چکە ناوچەکەی ئەوان سەخت بۆ کشت و کاڵ زۆر دەستی نەیەوە بەڵام لەگەڵ ئەوەشە ناوچەکەی خۆیان خۆشی سۆ بۆ سەختیە ژیانیان تیا کردووە توانیوانە تیا بەردەوام بن چوون لە دەرەوە شتیان هێناوە ئەو کەلوپەلانی کە لە هەورامان دروست کراوە کە ئەوەی کە هەمان ئیزانی کە کڵاشە بەشێکی زۆری کەلوپەلەکانی لە دەرەوە هێناوێنە و لێرە ئیشان پێکرد بۆیان دروست کردووە ینی ئەوان پەنیان بردوو بۆ دەرەوە بۆی کە ژیانی خۆیان لێرە دروستکەن بۆی کە ناوچەکەی خۆیان بەجێنە هێڵن بۆی ئەوان ململانێکی سەختیان کرد لەگەڵ سروشتا ئەمەوای کردووە کە مۆرکێکی تایبەتیش با بە کەسێتی هەورامی و کە خەڵکی ئەو ناوچانی کە بەڕاستی ململانێکن لەگەڵ سروشتێکی سەختتریان هەیە کاریگەری بە لەسەر کەسێتیان چلەوەی کە فێری ململانی و بەردەوام بوون ئەبێ لە ژیانە تا بتوانێ ململانی بۆ کات تا بتوانێ بمێنێتەوە. هاور من وای هاور
لازمكي نلهنا كرمان كرماني لازمكي نلهنا يا حبيب الرضا زيت وشهنا يا حبيب الرضا زيت وشهنا لازمكي كرمان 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 لازمكي كرمان فينا من مرضى خلفي ماشي وردو فينا من مرضى خلفي ماشي وردو من هي شقنا بردوية يا شيرين طريق من هي شقنا بردوية سامن الرخوة نلقيتو كردوية سامن الرخوة نلقيتو كردوية كرمان كرماني لازمكي لازمكي فرد سنگاوی نام پارلمانی خوشویست و زور اما خوشحالیم وکو هرامی گویک وکو استافی برنامه روشالات تیوی و برنامه اورمون که باشداری ام فستیوالات کردوبه نرگم زن جناب وکو نام پارلمانی کی کردستان ام باشداری تنها چون حالسنگی نوبونی ام فستیوال قلت شد تایبت مندی قلی کیه من اتوانم وکو پرنسیب قصال لسر ام فستیوال بکم چون کهش تا باشداری من کردو نزارم چون بلام وکو پرنسیب باسی کم ئەمە کارێکی زۆر پێویستە چونکە زمانی کوردی نووسین بۆ یەکەم جار لە مێژوودا لە سەردەمی زەردەشتەوە بگرە بە شێوەی هەورامی نووسراوە و ئێمە خەریکە ساغێکینەوە کە ئاوێستا هەورامیە بە شێوەی هەورامی نووسراوە هەتاوەکو ئەم سەردەمی ئیمارەتی بابانیش هەر ئەدەبی کوردی بە شێوەی هەورامی نووسراوە وەزاڵە ئێمە ئەوە گرنگێکی زۆر گەورەی بۆ ئێمایە بە تایبەتی کە بتوانین ئەوە ساغکەینەوە کە ئاوێستا بە هەورامی نووسراوە چەند بەڵگەیەکمان دەستکەوتووە بەڵام زۆری ماوە بۆ ساغکردنەوە ئەمە گرنگی خۆیە ئێمە وەکو نەتەوەی کوردێکیچین لە نەتەوە دێرینەکانی سەرزەمین لە مێژووی ئاریا و ئێرانە ئێمە بەشی شێرمان هەیە خەڵکی وا لە قەڵەمیەدا کە برا فارسەکانمان خاوەن شارستانەتێکی گەورەن و کوردیش کێوی و دەشتەکی و کۆچەرە ئەمە هەڵەیەکی گەورەیە کوردنەوەی مادەکانە کوردنەوەی ساسانیەکانە هەتا لە ئەوە هاوبەشیەکی گەورە هەیە لە بینی کورد و فارسە لەو مەسەلەیە بەڵام مێژووی کوردیان شاردۆتەوە بۆیە ئێمە پێویستە زیندوی بکەینەوە تەنانەت لە پەرلەمانی کوردستان من بە تەمام داوای لیژنەیەک بکەم بۆ لیژنەیەکی تایبەت بە شوێنەوار مێژوو زمان دین لەبەرەوە ئەو مەسەلانە بۆ ئێمە زۆر زۆر گرنگە ئەمە چەکەرەی کردووە ئەمە چرۆی ئەو بیر و بۆچوونانەیە کە تازە هەیە ئێمە زۆر شتمان هەیە لەسەر زەردەشت و لەسەر ئاوێستا و لەسەر ئەوانە کە خۆمان نایزانین بۆ نمونە وشەی دین کە لە ناو دینەکانی ئەم ناوچەیە هەمووی بەکاردەیە ڕووناکبیری کورد چووە وشەی ئاین بەکاردێنێ لەبەرەوەی دین عەرەبیە یا لە کرمانج ئەچن ئۆل بەکاردێنن لەبەرەوەی دین عەرەبیە ئەوان زانیاریان نییە کە وشەی دین خۆی کوردیە پێویست ناکات نە ئاین بەکاربێنی نە ئۆل بەکاربێنی لە کاتێکا دین و ئاین هەردووکیان دوو وشەی ئاوێستاین لە ئاوێستا ئاین بەکار هاتۆ بە معنای دابوو دەستور دین بەکار هاتۆ بە معنای دین نۆ کتێبی کۆن لە ساسانیەکان بەجێماون بە ناوی دین کورد
بەڵام ئێمە شارەزای نەتەوەکەی خۆمان نین ڕۆژێ پێمانەڵێن ئێرانین ڕۆژی پێمانەڵێن عەرەبن تورکن فلانن فیسارن ئێرانیەکە بەشی شێری هی ئێمەیە ئەوە مەسەلەیەکی ترە ئەم باسی ڕەگەز و ئەوانە ئەەکەین بۆیە ئەمانە هەوڵێکن بەرەو سەرکەوتن وە کاتێکیش کە کورد دەوڵەتی هەبوو دەوڵەت یعنی دەستگا کە دەستگات هەبوو هەموو شتێکت بۆ ساغەکرێتەوە بەڵام کە دەستگات نەبوو هیچت بۆ ساغ ناکرێتەوە و تۆ خاوەن ماڵە بێتە بێگانە و بێگانە بێتە خاوەن ماڵ زۆر ڕاستە مامساگیان زۆر سپاس بۆ جەناب وەکوەندام پارلەمانێک چ کارێک کراوە و چه هەنگاوگەلێک ئەبێ بنین بۆ یەکگرتووی زمانی کوردی زۆر کەم کار کراوە ئەسڵەن شێوەی زمانی کوردی بۆ نمونە ئێمە دوو شێوەی سەرەکیمان هەیە ئەمڕۆ کە پێوترێ سۆرانی و کرمانجی خەریکن ئەوە شتێکە دەن یعنی ڕادیو و تەلەڤیزیۆنەکان یەکەم جار سۆرانی و کرمانجی بە تەنیژێکەوە هەواڵەکانیان نەخوێندەوە من پێم خۆش بوو بۆ ئەوەی هەموو خەڵکگوێی لە هەردووکی بێ بەڵام دوای کاتێک کە سەیرەکەم بە تایبەتی برا کرمانجەکانمان لە کوردستانی تورکیا لە بادینان هەڵبەتەوانە حیزبی لە پشتا کارێک ئەکەن کە دیالێکتی کرمانجی وەکو زمانێکی سربەخۆی لێبێ سۆرانیش وەکو زمانێکی سربەخۆی لێبێ ئەو هەستە زۆرتر لەلایەن کرمانجەکان بە تایبەت حیزبەکانەوەیە ئەو هەستە لەلایەن سۆرانەوە نییە سۆرانی قوربەسەر خۆی بە کوشداوە لەسەر هەموو پارچەکان و لەسەر هەموو شوێنەکان کەرکووک و سلێمانی و هەولێرمان وێران کردووە بە شەڕ و شۆڕ و ئەوە مناڵ ناوەنین بە کرمانجی وشەی کرمانجی دێنینە ناو سۆرانیەوە خۆشمانەوێن بە دوایانە ڕاکەین سەیدا دوایانەکەوین ئەوانیش حیزبەکانیان هەڵبەتە یا هەندێک ئیتیجا هەندێک ئاراستە لە ناو حیزبەکانە ڕقیان لە سۆرانیا ئەچن سۆرانی و کرمانجی دووری یەک ڕاگرن وەکەوەی ببێ بە دوو زمان لە کاتێکا سۆرانجی هەفتا ساڵە پێ نووسرەوە خوێندرێ لە کاتێکا ئەگەر کرمانجی پێویستیان بە وشەیەکە بوو پێویستە بێن لە سۆرانی وەرگرن نەکو ڕقیان لە سۆرانی بێ زۆر سپاس وێڕای ڕێز و سڵاوێک بە گەرمی هەتاوی نیشتیمان و بە فێنێکی نیگای دڵداران و بە گڕوتینی ئاگری نۆرۆز شعرەوە تا پێشکەشکەر و جە چیر و نامێ من تاوێم هەروێ مەنا هیچ دنیا لێڵ کاوەتر فڕ هیچ ژیان وێڵ تۆ چێشڵ من ویەرد تۆ ئانێ هیزیەنی ڕارە بۆرێ قەزاڵ تەنیانە هەر نەوەسی سەر ئیسێچ هەناسەڵ تا پیاسەم تا گرجارێ و هەناسەڵ پیاسەم تا گرجارێ و ساڵان باڵایە و ژانە شێلی بە وێرەگای هەناسە عاشق نیشتیمان نەژنەوێنێ واچەوە سەرگۆنای سوور واچەوە شعری خاپور قاڵاو فڕ جەنگ فڕ ئینسان دڕ کیسە شڕ زارۆ وەڕ بڕیەی زەمان هەڵای عاشق پەیڕە و دوورەوە دووری کۆسەوە زوون پژما دارێ و پراخوە و خاکێ و شارێ و شیرین شەوکەران ئیسە وەرمەکا قڕێ قاڵاو فڕ جەنگ فڕ ئینسان دڕ بنیشە ڕاوی یار چراوەم بێ ئی ئێشەوە و هێزی شەوێ و مێژوو شەوێ زامستان سوورە من تۆوە ئاسمان وە زۆرێ شەپۆل بوەرێ مەجبور و عەشقی هورگێرێ شەپۆل نەرم کێ بۆ ساتەکە سۆکنادۆ چەمێودارێ باسۆز بۆ باڵا هەی قراڵە و گۆری باڵا تەرەمە ساچوو چێوێ و تازە ئاسمان تازەتەر زەمین مینی دژە کەس مینی دژە دەبابێ خوەتانەی هەها ئینسانی مۆدێڕن کێ ماچۆ ماندلا هەر ئافریقان و شاعری و زووتەر جە ئاسمانی کورد نەبوو واڵێ ئاسمانی بێ ئەوسا زەمین یاڵەژ وەش کێ زانێ تاریکی بەشەری
گێرە ئیگە وڵاتێ ستاندار بۆ نەبۆ نەخشەنە وێڵە بەڵام شاعرێن مێ شاعرێ پیگەوێ کەی تۆ نەترازیە و دەنگێ و دڵامێ تەم چۆڕیۆ هەی خەبەردار کێزانێ تاریکی بەشەری هەی خەبەردار کێزانێ تاریکی بەشەری قەرزار و شعوری نییە نانەزانی قاڵاو سیاوە ئیگە جەشمە وەشبەختەرە ئیچ گەرە بێدەلاقی واچی نەکێشامە ئیچ گەرە بێدەلاقی واچی نەکێشامە دما و ئێساڵی و ئەو ساڵی و ساڵە وێڵمزانی کۆچڵ کۆسە چۆپەڕۆ پەڕ و دنیای مۆدۆرتەرێ هیچ نەواچی دڵم دێر مرا عاشقێ کێزانێ تاریکی بەشەری هیچ نەواچی دڵم دێر مرا عاشقێ کێزانێ تاریکی بەشەری ئای بەشەری عەشق تاریک ئای بەشەر عەشقی تاریکم ئای بەشەر عەشقی تاریکم مەرحەبا گۆ نەکۆتی هامن و گرۆڵیێنێ رارە بۆرێ قەزاڵ تەنیانە نایەقیرین ئەفگازیە دلێ شعرم من تاوێم هەروێمەنا ساڵم زیاتر نەماڕاینێ من تاوێم هەروێمەنا و ساڵم زیاتر نەماڕاینێ بێ نام و نیشانی ئادرەسم تۆنا غەریبیچم باوەڕ کەرە تەژنەیی تەنیا هاوار نییە ڕسمم وارە وەختێ باڵا گیر و شەهیدی تۆ زەمین خرت ئاماوە بە شەریۆ دنیا هیچ و وێڵ و دڵتەنگ دنیا هیچ بێبۆیە و دەنگ قەنارە و قەنارێ های قەناری چریکە سەرشی قەنارە و قەنارێ های قەناری چریکە سەرشی های قەناری نەبیایە وەرز و لۆزانی ئامەد چیە بێ چ قاس خۆشە وارە شیران چ قورسە تەماشە و ئەرەنیشتەی پێیڤ و ئێمە سووچێ و باوەڕژ نەیسۆ ئیمان هەردە بیا سەفەرێ درێژم ڕانەگرتۆ شەقام ناماشارەرێ کۆڵان هۆرزۆ یانی واچی گێراماوە تەنگتەر و تاوانی نەبیایە وەرز و لۆزانی ئامەد چیە بێ من ویسوەرێ قاڵاو فڕ ئینسان دڕ کیسە شەڕ ئازادی بێنۆبە قڕ سلام شما هەمنرێ زوازەنە دەست پێکیتە سپاسی خۆ بە تایبەتی ناوەندێ هەورامیرە بکێ سەبەک و شما ما داوەتی تیا کردی مەزاف مەمنون بی ئەس شما هەمنرێ زاف سپاسکەنە شیرە کە ئەزوازەنە بکردکی یانی بزازاکی نووسایە شیرە من نییە شیرە شاعر کردانرە مردمین شیرە ئەیە ئەزیێ بوانی ئەگەر پیچێک دەمەخۆ نزیک چ پاوەنی چەندێک بەنا وە خەیرم بۆ وازەن وازەرد و سیمن بۆ گەماکە زاد و وەرد چن بۆ دێزە و خڵرا چ پاوەنی دەرد و کولام بێهش کرد و ڤەرا دار و ژەعر وەرد و ئاوە ئامە ئارێ بەرد و پورت و پڵرا چ پاوەنی زانیاندە دەرمان چن بۆ قەلبێ مادە ئیمان چن بۆ هێگادە ڕاندمان چن بۆ پشک و سلرا چ پاوەنی جامێردۆکۆ بێوە هەر بۆ ها پەیە بۆ ها سووار بۆ ئەکە ڕستم وشک و وار بۆ پەل و گڵرا چ پاوەنی هوماییرا چکە بێرۆ قیمەتێ ئەی هەمن سەرۆ زانایەی ما هەونە شێرۆ تجاهل را چ پاوەنی
قیت اشکرانه وانی هشتاین سرانانی گلستان بسی زندانی گلو ول را چپاونی وایر زوان عوام و خاص قین تعمنن کرد و کرداس ویندی بیو در و الماس تچاخل را چپاونی تاین قدک تاین کرباس پراگراود تاین اطلاس قیمت چنو چندو چقاس بلگو جل را چپاونی مردمین تأری کوتی بی تیمیان راشتو چوتی پینید بعث بعد الموتی تغافل را چپاونی زۆر سپاس. ئێمە پسە و میلەت و کوردی بەعام دیارە مستەلاح و کەماچوو کورد شۆناسە سیاسیەنەتەوە یەکەم پێ ئێمە و ئێمەش پسە و لەهجەوە کوردی کە هۆرامیە لازم کەرۆ جە چوارچێوە خزمەت کردەی بە کولتور و بە ئەدەبیات و نەتەوە کوردیانە قێراعی تازەما بۆ وانایە تازەما بۆ پێ ئەدەبیاتی هۆرامی کە مبالغەم نەکردن ئەگەر واچوو تا ئی لەحزەیچە قورسایی جە نەوعیەتی تو جە عەدەدی چەنە جە مێژووی ئەدەبی کوردیانە ئەدەبیاتی هۆرامیە ئەدەبیاتی هۆرامی جە تەریخی ئەدەبی کوردیانە تەنیا عیبارەت نییە جە شەعرێ تەنیا عیبارەت نییە جە دەربڕینەوە ئستاتیکایی ڕەوانبێژی و شەڕیزکردەی بەڵکو جەهمان وەختەنە تۆ جە نەخ و ئەدەبیاتی هەورامیەنە عیرفانت هەن فەلسەفەت هەن فکرت هەن ثیۆلۆجیات هەن ئەنتۆلۆژیات هەن یعنی من قەنەعەتم چانەنە چەنی گرد و ئەوروپیەکە شانازی کەراپانەیە کە یۆنان شاهن مشۆ ئێمە میلەتی کورد گردمان شانازی کردمی کە لەحزەت تاریخمان کە ئەدەبیات هۆرامیە ئی جۆرە گرتەمای فیستیڤاڵە ئەرکژ ئانەنە قێراعە کەرۆپیا کولتوریە سەر لە نوێ وانایەوە هاوچەرخانە کەرۆ وانایەوە هاوچەرخانە کەرۆ پێ دەقا تاوەکو بتاومێ ئێمە حاڵی بێەوە تازەما بۆ پیانیش مامساگەن ئێشارە بە تاریخی فەرماوە جەنابڵ بەنەسەر و جەنابیل دەقەمەی ژوویەکی یا قباڵەمی ژوویەکی هەورامان یعنی دەقەنویسیەکی کە بە دیالکتی گۆرانی وەسمی هەورامی نویسیا بوو پێچەند ساڵا هەرگێڵەوە مێژوو ئەدەبی هەورامین ئاهیچ پێچەند ساڵا گێڵەوە و چ کاریگەریش بێن سەر و یەکگرتووی زمانی کوردیەرە دوی سوالە سوالێکی جەنابێت یەکەمشا ئێمە تا ئیسە تاریخ و یعنی وەختە باسم مێژوو ئەدەبیات و کوردی کەرمێ بەعام تا ئیسە ئیتیفاقەوە یەکدەنگینیە سەروانەیە کە تاریخ و ئەدەبیاتی کوردی چکۆ دەست پێ نەکەرەوە یعنی ئانەی کە ئیسە دانیشگاکانە مونی و جەوابەتای ڕامە دەست پێ نەکەرەوە کە بە هەزار و دەوە یعنی تا ئیسە مەسەڵەن یوبسۆ مامۆستای بەڕێزی ماس سدیق بۆرەکەی جەمێژووی ئەدەبیات و وشانە ئامان ئیشارەتشکردن بە 1000 ساڵە وەڵتەری وەڵی و بابەتیاری ئەمەدانی کە شاعرێکی ماچۆ زمانێ بینی بەڵام تا ئیسە جە ئاست و دانیشگاکانە ئی کارە تحقیقاً پەسەند نەکریان ینی پاڵپشتی نەکریان پانەیە کە یەکلا بوو منزورمانە واچوت ئێمە جە ئاست و کل و ئەدەبیاتی کوردیانە تا ئیستا مشکڵمان هەن جە دیاریکردە و بدایەتی سەرەتا و مێژووی ئەدەبی کوردی چ جاوانەیە ئێمە کارۆ بە حکموانەیە پەرتەوازەییەوە هەنجە دەربڕینی هۆرامیانە جە شعری هۆرامیانە بێشک چای چەنە جوهدشگەرەکە الحەمدوللا ئیسە منتەقەکە و پاوەیەنێ تقریبا هەندێ مامۆسەیە چی دیم بە ڕێز و سوپاس و خەریکێنێ تحقیق کراچە شارە خەریکێنە دەقەکە جەم کراوە خەریکێنێ یعنی بعضێ التباساتی و بعضێ یعنی گومان چانێکی ئیشاری هین و فڵانی هین و فڵانی نەبوو
ئانەیە تقریبن کارش سەرکەرا ئینە مایە وەش حاڵیە بەڵام بەنسبەت و ئانەیە کە زمانی هۆرامی چەندە تاوەشکاری گەریش بۆ سەروانەیە کە زمان و یەکگرتووی کوردی ئارۆ پێسە و واجهە سیاسیەکەی کورد پێویستیش بە زمانە ستاندارد هەن پێسش بە زمانە ستانداردن چکە وزانی بەشێجە پێکاتەوە قوارەی نەتەوەیی پێویست لازم پانەیە کەرەوە کە زمانە ستانداردش بوو فرە جارە ئێمە دژمنەکەمە پانەی ئەحراج ماکەرا گەرەشانە پانەی ئەحراج ماکەرا کە ئێمە فرە لە هەجێن مێ پێسە بۆ خەڵکیتە فرە لە هەجار نەبوو بەڵام نا طبيعية تا حد طبيعية ما فرا لهجة بيمي فرا ديالكتي بيبي بلام أنا طبيعية كإما دزجاي الرسمي معنا زمان ستاندارد معنا بو كتعبير جا شناس السياسية كو كردي كرو زمان هورامي ديالكت هورامي عفوا ديالكت الدولة معنا كم تاو خدمة الجورة كرو بزمان ستاندارد أصلا إن شاء الله مستقبلنا مش مكارش سر كريو مش توحيد كريو دەربارەی فستیڤالە ماچۆیی هەورامی ماچۆیی یە فستیڤالە چەند ساڵێکە مەڵبەند ڕۆشنبیری هەورامان ئەی فستیڤالەکەت کە لە فستیڤالەکە لێکۆڵینەوە دەربارەی شعر و ئەدەب و مێژوو و ویژێ هەورامان کەی من زمانە هەورامی زمانێکی فرە کۆنە گەڕێدەوەرە زوان پەهلی کۆن خەڵکان هەندی خەڵک هەیە ئیشت پەهلەوی بەس ئاسڵەکەی نەک پەهلیش فەهلیە فەهلی کوون چەند زمانێک لە لیبیەسەوە یەکێک لەوانە کاڵۆڕیە لەکیە لۆڕەیە و ماچۆزوانیە یان ناوچێ هەورامانەوە پیشین هەورامان هاورامی بەڵام حقیقەت ماچۆییە چکو ماچۆیی لە منتەقەی مووسڵ تقریبان 300 تا 350,000 کوردانی شەبەک دیری من هەوە ماچووی قسەکەن لە ناوچەی کەرکووک هۆزی زەنگەنە و باجەڵان و جمهور و ڕۆژبەیانی و بێویانی یانە هەر ئەسڵیان ماچۆ زوانان ماچۆ زوانیش بە تایبەتی ماچۆ زوانە منتەقەی خانەقین تێکەڵیەکی هەیە وەل کاڵۆڕیە ئێمە وەزوان کەلوەڕی ئیشین کاڵۆڕی گورانی چونکم گورانی و کاڵۆڕی فرە کەلیمات مشترک لە بینیانە هەست کەلوەڕیش نێودی ئەمە بیژین هۆزە کەلوەڕی هۆز نییە منتەقەیەکی گەورەس کەلوەڕی حەسەب من خەوەردێرم لەو خەڵکەی لێ کەلوەڕ زیاتر لە 62 تیرە یان تایفە لە لێوە بوت یانم کەلوەڕی تاریخی فرەکوونی هەست بەشداری کردە کات خۆی لە زەمان سەفەویەکان لە زەمان قاجارەکان هەر لە وەرجە ئەوانیشە لە زەمان کەریم خانەزەند هەروەها لە زەمان قەیم خێر بەشداری لە شوڕش کوردکردنە دیفاع لە شۆڕشی کوردکردنە داواکەم لە کەناڵە بەڕێزەکەتان احتمام تەواوی وەگشت زاراوی یا وەگشت زمانی کوردی بێت بۆ ئەرا ئەوەی ملەت کورد ئاشنا بوت لە گشت زاراوەکان خۆی بۆ ئەوی خۆشەویستیەک لە بین زاراوەکان دروست بکەین لە دوا ڕۆژ بتوانین یەک زوانی ستاندار ئەرا ئەی ملەتمانەکەوە وڵاتەکەمان پارچە پارچە بیە زمانەکەمانش پارچە پارچە بیە هەر لە شوێنێک وەجووری قسەکەن هەر نووسەران هەر لە شوێنی وەجووری کتاب نووسێن شعر نووسێت بەڕاستی زەرەرێکی گەورەس لە کولتور کوردی لە تاریخی کورد باەدە ئێمە گشت ڕۆژی میران بە تایبەتی کەناڵە تەلەڤیزیۆنەکان نەبەست تەنها کەناڵ ئیوە احتمام تەمامی وەگە زاراوەکان کوردی بێت بۆی بتوانین لە دوای 50 ساڵی ترەک ئەو کاتە بتوانێت زمانی ئەستاندار دروست بکەن یا من شعری مامۆسا عوسمان هەورامی هەست یادی وەخێرێسە وەرمانە نییە ئەرا مناڵ نیشانێسەی هەروە 4 زاراوە یانم گشت ئەگەر شاعرەکان یا نووسەرانەوەی شغلەشت بنووسن خۆشەویستیەک لەوەی زمانە کوردی دروست بوت ئەو کاتە ئێمە توێنی من زوانی یەکگرتو دروستکەن شاعرەکە ماچۆ ئیشت دایە پایەی ژینمی گوڵزاری ڕەنگینمی بەرهەمی سۆزی گەشتم زادەی گوڵی بەهشتم ئەمە سۆرانی یا کرماجی ناوڵاست
ئەمجا هەورامی ئاماچۆیەگە ئەیە لێگیان گوڵمەنی دەم و چەم و دڵمەنی ئەم هەریۆش ئایە دەم و چەم و دڵمەنی ئەیەگی لێیان گوڵمەنی دەم و چەم و دڵمەنی ئەم هەریۆش ئایە وینەش نییە دنیاە ماچۆ دایکە نورە چاوانی کانیە سەزە یەزانی تە هەنگینی شەربەتی پاقژی ملیاکەتی ئەمە کرماجی سەرۆ یان بە کوردی خوارین بێژین چکۆن کوردی خوارین ناتوانین بڵێن کەڵوڕیان لوڕیان لە کیچوک و بڵێن کوردی خوارین هەمووی ئەگرێتەوە داڵگە هەردوو چاوەیلی باڵابی گەردی خەیلی بنتە بۆنە منە بە تژینم ڕۆشنە یانم ئەگەیمە نووسران و ئەگەریمە نووسران و ئەدیما وەی شکڵە شت بنووسن خۆشەویستیەک لە بین زاراوەکان لە بین زمانی کوردی دروست بوت ئاشنایی زاراوە یەکتری بوون توانین زمانی یەگورتو ئەرا ملەتەکەمان دروست بکەین ئەو دەستخۆشی لە وێشکەم و خێراتن و ناوچەوم دەستدانەکە فرە سپاسفات یە جنابەڵی وانوان یەدانە نووسەر پەیامت ئەڕای کەلهڕ گوواکان و کەلهڕ بیشەکان چەست من داوا لە کەڵۆڕ بیشەکان کەم بە تایبەتی ئەوانەی کە خۆنەواری دێنن تحقیق بکەن لە تاریخ خۆیان لە ئەدەبیات خۆیان ناوچەی کەڵوەڕ خاوەن تاریخی فرە قەدیم هەست بەڕاستی مۆسیقای ناوچەی کرماشان کە بەشی گرنگی هین کەڵوەڕە یا ئەدەبیاتی یارستان زەمان باوە هایدەرگشتیان یارستانی بینە شت فرە خاص حالە ناویان من داوا لە ئەدیبان نووسەران کەم گشت تحقیق بکەن لە تاریخی کەڵوەڕ هەروەها لە خانەوادی کوردەی کرماشانکەم کەڵوەڕ و غیرە کەڵوەڕ با لە ماڵەوە وەل مناڵەکان خۆیانە کوردی قسە بکەن فێر زەوان دایگیان بکەن من چوومەسە کرماشان فرە وەناو کوڵانەکانە کوچەکانە پیاسە کردمە مناڵەکان گشتیان کوردن بەڵام بەداخەوە و کوردی قسە نیەکەن و فارسی قسەکەن هەڵبەت من احترامە هەزارە زمانە فارسی کە ئیما و ئامۆزای زمانی کوردی داینین بەڵام ئیمە گەرە ڕێز لە زمان داڵک خۆمان بگرین ئەو هەر زمانێکیش احترام زمانەکەم نەگرێت منیش قەت مەجبور نیم وە زمانێکی قسە بکەم سبحان بويا يقولان ما بويا نوينا وسمع سبحان بويا يقولان يعني ما بويا نوينا وسمع مقر واي الرحيم للخوزان يكوري مقر واي الرحيم مقر خوزاني كوريم قياي بالموردي توجنا كاي بيشوم قياي بجي موردي توجنا كاي بيشوم شمراي ووراي هوري لضيفيتهم شمراي ووراي هوري لضيفيتهم هوري لضيفيتهم باوراني وورو وري وبيرو باوراني وورو جان وري وبيرو ركجي وانا خالي خالكرو ركنا زورا خالي خالكرو خالي خالكرو وهارين صوزني بوير زيدي وران بري زيدي وران نمكضنا ويدي شوان شاو بذوران نمكضنا ودي شوني شاو بدوران شوني شاو بدوران قرميان
رنيجين كيوصني خال خورا قرميان رنيجين ليل كيوصني خال خورا ورويا جويداي داجي بقهرا ورويا جويداي داجي بقهرا داجي بقهرا دلاني يباشقي قولي زورين دلاني يباشقي قولي زورين معجزة يخيل قلبي فري وريدي قوروي معجزة يخيل قلبي فري وردي قوروي فري وردي قوروي لواني ضلوني لوكركني يوبي لوام ضلوني داي لوكركني يوبي باباكو باو خيان شي نوري نري يوبي وباكي باو خيل شي نوري نري يوبي شي نوري نري يوبي لجوجي باو خان وانا وشي وجيبو لجوجي باو خان وانا وشي وجيبو لصريا الله خان شي نورا وشو لصريا الله خان شي نورا وشو شي نورا وشو قلقا شي ونار دريب نظيم يويل خلاقا وشي ونار دريب نظيم يويل هشورنا ذري قيل رضيتي خالي وأميل هشورنا ذري قيل رضيتي خالي وأميل رضيتي خالي وأميل